لەگەڵتان بەردەوامە بین، لەوانەیە لە دەوروبەری هەموومانا کەسێ هەبێ دڵی زۆر ناسک بێ. سەرکۆ کەسی وا لە دەوروبەرت هەیە؟ تۆ هەر خۆت دڵ ناسکەیت یان نا؟ وەڵا من دڵ ناسک نیم. هەستەکەم یەک تۆز دڵ ناسکی. لەگەڵ مامۆستا هەستی پێ ئەکەی تۆ؟ هەستەکەم تۆزە دڵ ناسکی. بەڵام زۆر زۆر لەسەر خۆم. هاوڕێیان پێم بڵێن ئەوەنەی ئێوە ئاگاداری سەرکۆ بن دڵ ناسکە یان نا؟ تۆزێ زۆر نا. کاک سۆران من دڵم ناسکە؟ تۆزێ دڵ ناسکە یان نا؟ ئەڵێ تۆزێ. کەواتە دروست بۆی چم هەرچەند دڵ ناسکی ئەگەر کەسانی دەوروبەر وا نەکا بۆ نمونە ها ترسێک لە دڵیان دروست بکە لەوانەیە زۆر هێن نەبێ کێشە دروست نەکا بەڵام بە شێوە گشتیەکەی ئەگەر کەسێک لە نزیکتە دڵ ناسک بێت سەرکە تۆزە مامەڵەکردن لەگەڵی سەختە چونکە تۆ بۆ نمونە زۆر جار شتێک تەنانەت لە ڕووی سۆزەوە باسەکەی ئەو بە نیەتێکی تر وەری ئەگرێ هەندێک جار نا نا دەی تۆ نا ئیتر ها کاک سۆرانش دوو تۆزێ هەنێک جارێ بۆ نمونە ها گاڵتە لە بێن هاوڕێکانا هەیە لە بێن کەسانی نزیکا هەیە تۆ کە گاڵتە لەگەڵ ئەوە ئەکەی ڕێک شتێک لە دڵیا دروست ئەبێ. ئەوە زۆر هەستیارە ئەوە پرسیارێکی گرنگە کە بیکەین کەواتە ئەبێ شێوازی بۆ بدۆزیتەوە. چۆن مامەڵەی لەگەڵ چۆن مامەڵەی لەگەڵ وە هەر لە هەمووشی گرنگتر ئەسڵەن بۆ وای لێ هاتووە ئەم کەسە هەندێک جار ئەگەر ڕیشەی کێشەکە بدۆزیتەوە ئەتوانی یارمەتیدەری بی وە سەرکۆ ئێستا منیش لە منیشا دڵناسکی هەیە بەڵام زۆر جار ئەگەر ها هەندێک پەیوەندی پێویستی بەوە هەیە تۆ بە بەرامبەرەکەت بڵێی بۆ نمونە من وام زۆر جار من بە کەسەکە ئەڵێم ئەڵێم بۆ نمونە من ئەم دڵناسکیەم هەیە تۆزێک سەبری زیاتر لەوانەیە بوێت ئەوەی کە هەندێک ڕەفتار و مامەڵە کردن تۆ بە بەرامبەرەکەت ئەڵێی ئیتر ئەو ئامادەیی لە خۆیا دروست ئەکا و زۆر جار ئەگەر بۆ نمونە شتێک ڕووبا ئەو ئەزانێ کە تۆ بۆ نمونە ئەمە لە تۆا هەیە زیاتر حەزەری خۆی ئەکا یان ڕێگەیەک ئەگرێتە بەر کە دروستتر بێ بە پێی سروشتی تۆ. سەحەر لەسەر ئەو قسانەی تۆ دوایی مامۆستاش بزانم لەگەڵ ئەم بابەتەیا چۆن بوو ئێمە ئەو سار لە ڕابردووە گەر یەکێک بمانزانێ لە ناومانا تۆزێ مامەڵەکەی جیاوازە و وەکو خۆمان نییە و تەحەمولی شتەکان ناکا مانومانە بە نەستەلە بەخێو کراون یانی دڵیان زۆر بچووکە بێ زۆر ئاگامان لێ بێ. ئەوە بابەتێ بوو لەناو خۆمان ئەمە کوڕە من کەسە ناسکەکان نەبێ زۆر ئاگامەند بێ. دەی باشە کاتە لەسەر دڵنەستەلەیەکانیش بپرسین هەر بۆیە ئەڕۆینە لای میوانی بەڕێزی بەرنامەکەمان لەم بەشە مامۆستا بێستون ڕەحیم خوێندکاری دکتۆرا لە کۆمەڵناسی کە مامۆستا بێستون لەگەڵ ئەوەی کە زۆر زۆر سوپاسی زۆر بەخێر بێ مامۆستا هەر سەرەتا پێمان بڵێ کەسێ دڵناسکە بێ بۆ وای لێ دێ؟ زۆر سوپاس من حەزەکەم بزانین هەستیاری و دڵناسکی خۆی چییە باشە من یانی بەدواداچوونێکی زۆرم بۆ کرد بزانم ئایا هەستیاری جارێ بۆ ماوەی یا ژینگە دروستێکا بۆت نییە نییە چونکە ئێستا کە بۆ منە بەپێی پێناسانی کە کراوە و کە لەسەری نووسراوە لە ڕاپرسیەکانە زیاتر بۆ ماوەیە جیناتیە واتە زگماکیە باشە زۆر جار ئەو کەسانی کە ئێستا ئەتوانی بڵێن لە تەسنیفە ئێستا بڵێن نە نەخۆشیە نە کێشەی دەروونیە کە خۆی کەسێکە هەر sensitive ە یانی بۆ منە هەستیارە بەهەستیاری لە دایکە بێت بەهۆی ئەوەی کە بە ڕێژەی تەقریبەن پێی ڕاپرسیەک کە ئەنجام درابوو لە ئەمریکا ئەنجام دراوە 15% بۆ 20ی خەڵک کە لە دایکە بێ و لە سەرەتاوە هەستیارن. هەر واش ئەمێنن؟ ئینجا ئەمە دوو شتمان هەیە لێرە ژینگەکە تەئسیری هەیە دوای ئەوەی کە زگماکیان هاتە سەر ژیان ئەم مناڵە لە مناڵیەوە با بڵێین ئایا ئەم کەسە وا ئەمێنێت ژینگەکە چۆنی بۆ ئەخوڵقێنێت ئایا بێتە کێشەیەک لای بەردەوام گەورەیەکە لای یان یا وەک بەڕێزتان ئاماژەتان پێکرد بۆ منە لەناو برادەرەکانا ئەم هەستیاری بەردەوام ئەوروژێن و زیاتر زیایەکات. هەبوو دکتۆر ئەو شتانە هەبوو لە ناومان. بەڵێ بەڵێ یا زیایەکە زیاتر هەیە خەڵکێ بە کوردی خۆ کورداری خۆمان لەسەر ئەنێن بەسەری و ئیتر تۆزێک زیاتر لەگەڵ ئەڕۆن بۆی زیاتر هەستیارێکن باشە یانی کەواتە ماڵین نە کێشەیەکی دەروونیە نە نەخۆشیە واتە جۆرێکە لە زگماکی ماوەتەوە بۆی ئەم کەسانە کەسی هەستیارن بۆ منە هەیە بە دەنگ بە ڕووناکی بە قسەکردن بە گفتوگۆ بە شتەکان جۆری لە هەستیاریان تێ واتە دەماریان لە جیناتەکانیان هەیە ئەمە خۆی ئەمە هەستیاری ئەمەیە ئەمە بارودۆخەکەیە کە دروست دەبێت. باشە دکتۆر بێینە سەر ئەوەی کە مادام باسی ئەم شێوازی هەستیاری و دڵناسکیە کەین با جیای کەینەوە. بەڵێ. تەمەنی مناڵی. تەمەنی پێگەشتوو یانی کەسانی ئاسایی و تەمەنی بەساڵاچوونیش. بەڵێ. یانی زۆر جار ئێمە ئەڵێین ئەو کەسانەی کە منداڵن مامەڵە کردنیان لەگەڵیا ئەبێ هەست بە شێوازێکی باش بێ. بە تاکید. کە ئەچێتە تەمەنەوە هەر مامەڵەیەکی ئەبێ باشی لەگەڵا بکەین. کەواتە با ئێمە لە مناڵیەوە دەست پێ بکەین. پێش ئەوەی بچۆینە پرۆگرامەکەوە وتمان لە ڕابردووە مناڵی ئێمە بەو شێوازە نەبوون کە ئێستا مناڵی بە تاکید. ئێستا لەم ژینگەیە کە دروست بووە. ئێمە هەرچەند کەموکوڕیمان هەبووبێ بەڵام هەر دڵناسک نەبووین و تەحەمولی شتەکانمان کردووە. بەڵام لە ئێستا هەموو پێداویستیەکانیش هەیە کەچی مناڵ هەر دڵناسکە و ئەتۆرێ و نان ناخوات و وازت لێ ئەهێنێت و جاری وایە ببرە هۆگری باوکەکە هەبێ لەبەرئەوەی زیاتر پێداویستیەکان هۆگری دایکەکە نابێ و یانی قەدری شتەکان نازانێ. با باسێکی مناڵی بکەین ئەم ژینگە و بۆ ماوەیە لە ئێستەیا تا چەند کاریگەری کردۆتە سەر ئەوەی کە مناڵەکانمان بەم شێوازە بن؟ خۆی ئێمە وتمان بۆ ماوەیەکە بوونی هەیە. ژینگەکەش ئێستا ئەم ژینگەی کە ئێستا واقعی حاڵ کە ئێستا ئێمە ئەیبینین چییە؟ خۆی زۆربەی زاناکان لەسەر ئەو کۆکن بۆ نمونە مناڵ چەنێک توندوتیژی خراپە بەرامبەری ئەونە دابینکردنی شتە زۆرەکانیش خراپە بۆی واتە ئەو ناسکێشانی زیاتر وای لێکات مناڵەکە مناڵێکی هەستیار دەرچێ یان مناڵێک دەرچێ کە وەکو تەندروست نەبێت باشە کاتێک تۆ هەموو شتەکانی بۆ دابین ئەکەیت ئەم ناتوانێت وەکو پێویست لەگەڵ تۆ مامەڵەکە زۆر جار لەگەڵ زای تۆ هۆگری دایکی بیا باوکێ بیا خۆ زۆر جار هۆگری چیان نابێ دایک و باوکی خراپن ناخۆشە ئێستا مش پیا بووە دایک و باو مناڵی بچووک بە دایک و باوکیان و دایک و باوکی خراپن ئەم لە ئاستی پێداویستیەکانن بۆیە زۆر زۆر نازکێشانێکی زیاد لە پێویستی ئێستای مناڵ کە دابینکردنی سەرجەم پێداویستیەکانێتی فعلا وای کرد وای لێ کردووە کە هیچ هەستێکی لا نەبێت هەستێکی بەرپرسیارەتی لا نەبێت دایک و باوک وەکو حاجەیەکە بین بەس شتی بۆ دابین کات بۆیە وای لێکرا هەستیار بێت بەرامبەر هەموو شتەکان یانی ناکرێت دایک و باوک بڵێ نا لە مناڵی ڕابردووی خۆمانا با بڵێین لەبەر ئەوەی نەیان بۆ کردبووین ئەو نەڕەقیان کردبووین کەوا هەزار بەر بەڵێ بەڵێ یانی هەزار بەربەست بەرامبەر دەڕووی و ئەو هەستانەی کە بە درێژای چەند ساڵێک کە پێیان دای پاسکیلێکە بۆ کڕین ئەبینی وای لێکرد هەستانە مردووە وای لێکرد ئەو sensitive ە ئەو هەستیاری و نامێنێت کەمەکە ڕێژەکەی بەڵام ئەگەر ژینگەی کە کاتێک بۆ ماوەیەک لە گیانتا هەیە بۆ منە تۆ کەسێکی هەستیاریت کە ژینگەکەش ئەونە لەبارە بۆ بۆ گەشەکردنی ئەو هەستیارەی تۆ هەتا بێ زیاترەکات زۆر جار سەرکێشێ بۆ نەخۆشی بۆ ئەوەی بڕوا بۆ لای دکتۆری دەروونی پێویستی بۆ بێت تاوەکو ئەو حاڵەتەی نەرم بکرێتەوە هات ئەگرێتەوە بۆیە ژینگەکە لەوێ دەوری هەیە لە لە پەرەپێدان بە هەستیاری ئەو کەسە. بەس گەورەکان ڕۆڵیان نییە سەحەر ببورانی لەوەی کە تۆستەکەی مناڵێک ئەم شێوازە مامەڵەی جیاوازترە یانی زۆر جار دایکە ئەمەنە سەرەکاتە سەری ئەم مناڵەم شتێت لێ بێتە شتێکی موهیم یانی بۆ دایکە پێم ئەڵێ ئەمە مەکە بۆچی نان ناخۆی بۆچی ئەوە نا چۆن گرنگە ئێمە لە پەروەردەکردنەکانیشمانا گەر هەستمان بە نامۆیی کرد لە مناڵەکانمانا بۆ بۆ ئەم هەستیاری کە باسی ئەکەین بتوانین بە شێوازێکی سروشتی لێی بکەینەوە نەک شتەکەی لاسا کەینەوە. جا من یەک شتێک لە مەسەلەی دایک و باوکایەتیا با بڵێین لە پەروەردەیا. بەڵێ. پێویستە جارێ تۆ جۆری کەسایەتی مناڵەکەو بناسی لە مامەڵەیا چونکە ئێمە یەکێکە لە موشکیلەکانی دایک و باوکی ئێستای ئەمڕۆمان ئەوەیە کە ناتوانێ مناڵەکەی بزانێ چ جۆرە کەسایەتیەکی هەیە بەشێکی عام یان جەنڕاڵی ئیشی لەگەڵا کات. ئەڵێ وەڵا مناڵەکەی باجی فڵان یان مناڵەکەی فڵان کەس وایە ئەمیش هەر بەو شکڵە مامەڵە ئەکات چونکە ئەگەر تۆ تایبەتمەندییەکانی کەسێتی هەستیار نەزانی چییە نازانی مناڵەکەی تۆ کامەیانە. ڕاستە. باشە من پێم خۆش بوو لە ئاماژە بە یەک شتێ بکەم ئایا ئێمە چۆن جارێ مناڵەکە بناسینەوە کە هەستیار یان نەستیار نییە یان کەسەکەی هاوڕێمان یان دایک و باوکمان یان هەستیارێکە. دکتۆر مامۆستا بێستون بە چیە بزانین هەستیارە یان نا دڵناسکە یەکێک لە دکتۆرەکان کە زیاتر ئەو دکتۆرەیە ئاماژەی بە این کردووە ئیلۆن ئارۆنە کە بۆ نمونە زیاتر ئاماژەی بە کەسی هەستیار کردووە کەسێتی هەستیار چییە چۆن بیان ناسینەوە لە هاوڕێتیە لە مناڵیە لە دایک و باوکە چۆن بزانین جار دایک و باوکمان هەستیارە یان نا یان مناڵەکەمان هەستیارە یان نا بۆ منە ئەو کەسانە کە بەردەوام بۆ منە کارێک بکەن پێشوەخت بیرکردنەوەکی زۆر زۆریان بۆ هەیە بۆ منە ئەڵێ من بەیانی ئەچم بۆ سەفەرێک ئەو شەو لێ خەوی لێ نەکرد ئەونە بیرکردنەوەی هەیە بۆی واتە ئاستی بیرکردنەوەی overthinking ی زۆر زۆرە واتە زیاد لە پێویست بیرەکاتەوە چونکە overthinking واتە لە پێویست زیاد لە پێویست بیرکردنەوە. ئەوەی کە خۆمان ئەڵێن کۆڵ بە شتەوە زۆر هەڵەگرێ ئەوەیە. ئا بە ڕێک ئا یانی ئەڵێ زیاد لە پێویست بیرەکاتەوە ئەمە یەکێکە لە تایبەتمەندی ئەو کەسانەی کە هەستیارن. ناچێتە بواری قەلەقیەوە یان ئەمەیان جیاوازترە؟ بە سەیرکە کە تۆ هەموو هەر هەر پرۆسەیەک لە هەر پرۆسینێک کە زیاد لە پێویست بیرکەوە قەلەق ئەبیت تەئکید وایە بۆ من تۆ بەیانی کارێکت لێ ڕۆی بۆ هەولێر. باشە سەفەرێکت هەیە بۆ وڵاتی کە ئەڕۆی کە زیاد لە پێویست بیرکەوە دڵنیا بە قەلەقە بی خەو لێ ناکەوێ شەو ها ئەڵێ بەڵام نەر شەوێ سەفەر مەبێ خەوم لێ ناکەوێ واتە ئەمە کەس هەستیارەکان زیاتر واکەن بیرەکاتەوە بەیانی چی ڕۆدا و چی بکەین ئەمە یەکێکە لە تایبەتمەندیەکانیان خاڵە ترمان هەیە بۆ من لەوانەی کە ئەمانەن بەردەوام وروژاون زیاتر هەموو هەستەوەرەکانیان ئیش ئەکات یەکی بۆ نمونە بە چی بە بۆنێک بە قسەیەک بە بە دەنگێک بە هەر شتێک لەمانە ئەم کەسە بەردەوام خۆی جۆرێ لە وروژان و هەستیاریەکەی تیایە 20% وانە بەردەوام حازرە بەوەی کە رد فعل دروست کات ئەمە یەکێ تر لەو تایبەتمەندیانە یەکێ تر لە تایبەتمەندیەکانی بۆ منە کەسی هەستیار چیە ئەوانن کە لە ڕووی هەستەوەریەوە هەستی خەمۆکی و هەستی خۆشیان زۆر سەریع دەرەبڕن باشە کاتێک ڕووبەڕووی شتێکە بنەوە زوو سەریع توڕابن و کاتێکیش بۆ نمونە خۆشیە دێ بەرەوڕویان زوو پێ ئەکەن و زوو هەستەوەرەکان کاتێ ئەڕۆنە پرسێکەوە یەکسەر ئەگرین کاتێک ئەڕۆن شەوە نۆ پێکەنین زوو دڵخۆش ئەبن هاتێکی زۆر هەستەوەرن بە شتەکان زوو تەئسیریان لێکات ئەم مناڵی تۆ ئەتوانی بۆ منە بەمە تەقیمی بکەی بۆمە هەڵسەنگاندنی بۆ بکەی ئا مناڵی تۆ لەمە یان نا نیە ئەمە یەکێکە لەو تایبەتمەندیانەی بۆ نمونە کە تۆ ئەبێ بزانیت خاڵی تر لەوانە بۆ نمونە تۆ ئەبێ ئەم کەسانە هەمیشە پێویستیان بۆیە لە ژینگەیەکی ئاراما بن زۆر هەستەوەرن زۆر وروژاون پێویستیان بە ژینگەی ئارامە. کاتم شێوازی مامەڵەکردنەکەیە لەگەڵیان. بەڵێ. ئەمە شێوازی مامەڵە بەڵێ بەڵێ ئێستا ئەچینە شێوازی مامەڵەکان step ەکان چی بۆ نمونە چۆن پێویستیان بەوانە یانی ئەمانە هەمیشە یانی بە شتەکان زوو بێزارە بن بۆ منە لە جەدۆلێکی پڕ بدە بەسەریانە مناڵەکە هەست بە بێتاقەتێکی زۆر ئەکات. خوێندن بۆ نمونە ناتوانێت بیکات، ناتوانێت لە شوێنێکی دەنگ و ژاوەژاوێکی بەرزا بێت بۆ نمونە شڵەژانێکی زۆر دروست ئەبێت لەسەری باشە ئەمانە کۆمەڵێک سیفەتن کەم کەسانە هەیانە ئەگەر تۆ کاتێک زانیتت. بمبورە قسەکەشت ئەبڕم گاڵتەکردن لەگەڵ ئەمانیشا زۆر زۆر سەختە بەڵێ. زۆر جار قسەیان لەگەڵەکەی ئەو بە نیەتێکی تر وەریەگرێ. یەکێک لە ناڵم سیفەتەکانی ئەوانەیە کە بۆ نمونە ئەمان زۆر وروژاون بە چی ئەوروژێن بۆ منە سەیری چاوتەکەن ئەگەر بزانن سەیری چاوتەکەن سەیرانەکەی ئایا بزەبت ئەو قساکە تەرکیزت لەسەریان هەیە یان نا. ئەگەر بزانێت تۆ سەیری ئەو لاکەی قسەی بۆ کەی ئەم یەکسەر هەست بە بێتاقەتی ئەکات بۆ نموونە هەست بە دەنگێکی بەرز ئەکات هەست بە بۆنێکی ناخۆش ئەکات ئەم هەستەوەرەکانیان بە تایبەتی جارێ وە مامەڵەکردن لەگەڵ خانمانە لەو کاتانەیە کەوانەی کە زۆر هەستەوەرن تەبعەن لە هەردوو ڕەگەزەکەیشە جیاوازی هەیە لە لە ئەویشا بە خۆی حەتمەن ئافرەتان با بڵێن ژنان زیاتر هەستەوەرەکانیان زیاتر ئیش ئەکات مامەڵەکردن لەگەڵیان ئەگەر هەستیار بێ و ئافرەت بێ دووجار قورسترە مامەڵەکردنی لەگەڵ ئەوەی ئەگەر کوڕێکی هەستیارە دانیشیت ئەگەی ئەوش بۆ خۆی ئەوش تەسنیفی هەیە. ئەوە تەحەمول کردنەکەیە کە لای پیاوان باشترە وانیە دوێ مامۆستا باسێکی ئەو کەی ئەمە وەکو منداڵ بەڵێ. تەمەنێکمان هەیە زۆر خۆی تەمەنەکە هەستیارە بەڵێ. ئەنجا وەرە خۆشی هەستیاری هەبێ بەڵێ. کە تەمەنی هەرزەکاریە چ بۆ کوڕان چ بۆ کچان ئەم تەمەنە تۆزێ دایک و باو لەگەڵیا ئەڵێت حەتمەن. و ئەو کەسەش خۆی بە خاوەنی خۆی ئەزانێت یانی هەستەکا دەنگی گۆڕاوە هەستەکا هەرزەکارە. هەرزەکارە یانی گۆڕانکاری لە جەسەدیا گۆڕاوە بۆ نمونە هۆڕمۆنەکانی گۆڕاوە کۆمەڵێ شکڵ و شێوازی گۆڕاوە یانی زۆر جار زۆر سەیری کە ئەمە ئەمە واقیعە خۆمان بەرمان کەوتوو کەسانش لە هەمووم بەو تەمەنەیە تێپەڕین چ کچەکە زۆر جار بە شێوازێ مامەڵەی لەگەڵ کە لەبەرەوەی لاوان کۆمەڵە گۆڕانکاری جەسەدی تیا ڕوابێ سەیرەکەی ئەم کەسە ئەو مامەڵەیە ناکات کە پێشتر هەیبووە لەم نێوەندەیا دایک و باوک خێزان ڕۆڵی چۆنە بۆ ئەوەی کە بتوانین ئێمە شتەکانیان لەسەر زەق نەکەینەوە چونکە زۆر جار لەوانەیە ئەم کوڕە پێی ناخۆش بێت دەموچاوێکی زۆر جوانیە بۆ لە مناڵیەوە ناسک بوو ئێستا هۆڕمۆن و چی بکە و تۆزێ شێوازی دەموچاوی گۆڕاوە دایکەکە بە شێوازێ قسەی لەگەڵ ئەکا باوکەکە بە شێوازێ بۆ خۆ ناشۆی بۆ جلەکانت پاک نیە یانی ئەمانە کۆمەڵێ نمونەی سادەن چۆن بتوانین مامەڵەی شویان لەگەڵ ئەکەین ئەم جۆرە هەستیاریانیان بۆ دروست نەبێت. سەرکە خۆی مەسەلەی قۆناغی هەرزەکاری خۆی قۆناغی زۆر زۆر هەستیارە قۆناغی خۆی واتە قۆناغی گۆڕانکاریە لایەنی بایلۆجی و دەروونی و هەموو لەکان پێکەوەیە بۆیە ئەم جۆرە مامەڵەکردنە من هەر بە حوکمی تێزی دکتۆراکەشم لەسەر مامەڵی ململانی نێوان باوان و هەرزەکارانە و پەیوەندی بە تەندروستی دەروونیان زۆر شتم لەسەر ئامادە یانی خوێندۆتەوە لەسەرەوە بۆیە ئەمە لەم قۆناغەیە خۆی هەرزەکار خەریکی خۆ ئامادەکردن و خۆسەلماندنە، خۆ دروستکردنی هەوێی خۆیەتی، چۆن خۆی بناسێنێت لەسەر ئەوەیە. بۆیە لێرە دایک و باوکان پێویستیان بە نەرمونیانیەکی زۆر زۆرە، ڕەچاوکردنی بارودۆخی هەم کەسێتیەکەی، یەکەم شت ئەگەر بزانن کەسێتیەکی هەستیاری مناڵەکەن یاخود نەرمونیانە، چونکە هەموو کەسێ بە قۆناغێکی هەستیارا تێ ئەپەڕێ لەو لەو تەمەنەیا، بۆیە ئەبێت زۆر زۆر مامەڵەیەکی تەندروستتر، نەرمتر تر لەگەڵ مناڵە هەرزەکارەکانا بکات، بۆیە. ئەم هەرزەکارە هەمیشە خۆی بە ڕاستگۆیانە ئەزانێت، هەمیشە ئەیەوێت خۆی بسەلمێنێت، هەمیشە ئەیەوێت بڵێ من هەموو تەواو بوومەتە پیاوێکی گەورە، یان بوومەتە کچێکی گەورە و ئەمەوێت وا بم. بۆیە دایک و باوکە پێویستی بە زیاتر بە قبوڵکردنە، بە جۆرێ مامەڵەی تەندروستە لەوەی کە ڕەچاوی بارودۆخی لایەنی دەروونی و جەستەیەکەی بکات، چونکە ئەم گۆڕانکارییەکانی وا ئەخوازێت وا بێت. پێویست بەوە نیە کە زۆر بە توندی مامەڵەی لەگەڵا بکەی، زۆر سەربنەی بەسەری و کە زۆر بەردەوام لێپرسینەوەیەکی توندی لەگەڵا بکەی، واتە جۆرێک لە سەربەخۆیی و متمانە بەخۆبوونی پێ بدەی مناڵەکە بەم هەرزەکارە چونکە ئەگەر هەست بە متمانە و بەخۆبوون بکات هەستەکەی تۆزێک هادئتر ئەبێتەوە بەڵام تاوەکو فشاری لەسەر زیاتر بکەیت مناڵەکە هەستیارتر ئەبێت لەو قۆناغەیە. زۆر باشە سەرکۆ قۆناغ بە قۆناغات کاتە با ئەمجارە بچینە قۆناغی گەورەی و بەتایبەت ئەو قۆناغەی کە هاوسەرگیری ڕووبەیە ئەگەر کەسێک کە لە پرۆسەکە یەکێک لە لایەنەکانیان دڵناسک و هەستیار بێ ئەوسا چی ڕوو ئەیا؟ ئەڵێ یەخوا تووشم نەبێ. خۆی من ڕێک هەر ویستم ئەو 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 وشەیە بڵێم. تووش بووە وە. سەیری کە لە قەراردانی هەڵبژاردنی کەسێک ئێستا لە کاتی هەڵبژاردن زۆر جار خەڵک ئەکەوێتە ژێر کۆنترۆڵ لایەنی عاتفیەوە. زۆر جار ئەو حوکمەکە لە کاتی هەڵبژاردنەکە و عیلاقات و خۆشەویستیەوە دروست دەبێت. بەڵام من بڕوام وایە لایەن عەقڵانی بخەیتە هیچ پێویست ناکە کەسێکی sensitive هەستیار هەڵبژێریت ئەگەر خۆت کەسێ نەبی زۆر نەرمونیان بیت ئیتر هەردوو ڕەگەز بە پێیان بگرن. هەنێک جار ئەو دڵناسکیە لە پرۆسەی هاوسەرگیریا دواتر دروست نابێت لە پرۆسەی هاوسەرگیریا. لە دواییا دروست بێت. سەیرکە ئێمە دوو شتمان هەیە لێرە ئێمە ئەڵێن ئافرەتان بە شێوەی گشتی هەستیارترن ئەمە کۆی گشتیە باشە. بەڵام خەڵک ئەگەر لە بجیناتا هەستیار بێت زۆری فەرقە لەوەی کە دوای هەستیارتر بێت لە کاتی مامەڵە کە بەرێکەوی جۆرە هەستیاری دروست دەبێت بەڵام خۆی ئەگەر هەستیار بێ و دوایش کەوتە پرۆسەکەوە خۆی ئەر 20% ی بوو بیستەکەی بە ئیزافە بێت ژیان لەگەڵا قورسە مامەڵەکردن قورسە لەگەڵا بۆیە ئەگەر یەکتری ناسینێک هەبێت پرسیارکردنێک هەبێت ئەمە جیناتێک ئەگوازرێتەوە بۆ منە دایکی وایە دڵنیا بە گەر لە دەیش بێ ڕێژەی لەوانەیە بەر کچەکەی کەوت بێ لەوانەیە با بڵێین لەوانەیشە پێچەوانەکەی بێت. ئەو قۆناغی دەزگیرانیە زۆر باشە ئاو خەسڵەتانە بنیامەکان لە یەکا توانن بیدۆزنەوە. بەڵێ چۆن چونکە تۆ جار وایە ئەڕۆی لە با بڵێن لەسەر مێزێ دانیشی لە شوێنێکی ئەوەیە یەکتری ناسێک هەستی پێ ئەکەی کەسێک هەستیاری یان نا زۆر جار لەوانەیە من تەسەورەکەم ناڵێم وشەی زۆرین هەنێ وشە فڕێ بەی بۆ تاقیکردنەوە باشە. وەکو چی بۆ نمونە؟ وەڵا ئیتر بەپێی. لەناو کۆمەڵگاکەی خۆمان ئەڵێ کۆمەڵێک قسەی ڕەق بکە بزانە چۆنە تەحەمولەکەی. ئەویش ڕەنگە کۆمەڵێ وشە فڕێ بدە من ناڵێم بە جۆری بکە دڵی بشکێنی. نا دڵی ناشکێ. تۆزە لەوێ تەجروبەشی هەبێت لەوانەیە. نەوەڵای نەوەڵا مامۆستا چونکە لەبەری خۆم من هاوسەرگیریم نەکردووە. بەڵێ بەڵێ مەبەستم بەڵام ئەمەنەی کە بەڕاستی کۆمەڵێ واقیع قسە بکەین یانی کۆمەڵگاکەی خۆمان ئێستا کەوتوینەتە بەر دەم ئەوەی کە ئەمەنە شێوازی قسەکردنەکانمان گۆڕیوە تێناگەین لە بابەتەکان. با بێین دەست بەرین بۆ بابەتانەی کە ئێستا بوونی هەیە بۆ نموونە ئێستا گەر خێزانەکان ژن و مردێکی بەڕێز بینەری ئێمە بن لەگەڵ مامۆستای ئازیز کە بە شێوازێکی زۆر باش و ئەکادمی بۆمان ڕوونەکاتەوە با بزانم ئەگەر خێزانە ئەگەر ژنەکەی وایە من چۆن مامەڵەی لەگەڵ کەم ئەگەر پیاوەکە وایە چۆن مامەڵەی لەگەڵ کەم چونکە لەمەوە باوەڕم پێ بکە مامۆستاوە من بۆ خۆشیەوە قسەم کرد زۆر جار ئەو شێوازی مامەڵەیە ئەبێ بە ڕق. ڕێک وایە. یانی من کەسم بینیوە هاوسەر بوون لەسەر ئەوەی کە دوو سێ جار قسەیەکی ناخۆشیش نەبووە قسەیەکی کرۆ بە دڵی ئەو نەبووە چۆ دوای ئەوە دوو ڕۆژ دوای قسەیەکی وای بۆ هەڵگرتووە پێی فرۆشتۆتەوە. بەڵێ بە ڕەد فعلیش ئەمە چی کردووە شتێکی گەورەی دروست کردووە کەواتە ئەگەر هەستمان بە هەستیاریە کرد لەو تەمەنەی کە ئەم باسەکە لە نێوان هاوسەرەکانە پێویستە مامەڵەکە چۆن بێت چۆن لە ناو خۆمان ئەڵێن ئەڵێ من زۆر زۆر بە تەحەمولم بەس کە توڕە بووم بە جێم بێڵت بۆی ئەو دەقێ باش بم بۆی توشی شتی خراپتر نەبین ئام بابەتانە هەیە قسەی لەسەر ئەکەی؟ زۆر ڕاستە چونکە ئێمە ئەگەر باسی یەک شتێک کە زانیمان کەسەکە هەستیارە بەڵێ. یانی ئیتر بە جۆری مامەڵەمان وابێ کە قبوڵی کەین بەڵێ. تێگەی چونکە تەواو من خێزانێکم هەڵبژاردووە هەستیارە تەواو ئیتر ئەمە پێش هەموو قەرارێک من دایم ئەڵێم کە کەسێتیەکەت ناسی ئەتوانی مامەڵەی لەگەڵا بکەیت تر چ هاوڕێ چ هاوسەرە ئەگەر نەت ناسی و عەشوایی بووی بەردەوام تووشی گرفت و ڕووبەڕووبوونەوە بیت بۆیە کەسی هەستیار بۆ من یەکێک لە حاڵەتەکان تۆ بێ هەستیارەکەی قبوڵ کەی چی هاوڕێتە چی هاوسەرتە ئینجا کە یەکێک لەوانی کە ئێستا بۆ منە بۆ لە پرۆسەی زەواجە بۆتە کێشە ئەڵێ لێک تێ نەگەیشتین کەواتە کەسێتی یەکتریان نەناسی وەنیە بۆیە ئەم هەستیاری قبوڵ نەکرد خاڵی یەکەم بریتیە لە قبوڵکردنی بەرامبەر بە هەستیاریەکەی تۆ قبوڵە وەک ئەوەی کە کەسێکی هەستیاریت ئەمەت پێ ناخۆشە ئەمەت پێ ناخۆشە ئەمەت پێ ناخۆشە حەز بە جۆرێکی ئارامە ڕاستە. وە ڕێزگرتن لە یەکتری بۆ نمونە لە هەموو حاڵەتێکە لە هەموو جۆرە کەسێتیەک پێویستە بە جۆرێک لە ڕێزە. لێبوردەیی لە یەکتری. لێبوردەیی، ڕێزگرتن لە یەکتری تۆ بێ ئەو جۆرەی کە هەیەتی جۆرێ مامەڵەی هەڵچوونی هەستیارە ئەزانی پێویستی بۆیە کە لێی ببوری هەستیارێکی بە شتەکە و هەڵچوونێکی سەریعە، ڕەد فعلێکی سەریعەیە، کەواتە ئەبێ تۆ لێبوردنێک هەبێ، ڕێزگرتنێک هەبێ لە نێوانتا و دان بە هەستیاری ئەو کەسەیا بنێی، فعلەن ئەم کەسانە کەسی دڵسۆزن، با ئێمە نەڵێین هەستیارەکان خراپیشن، کەسی کەسی زۆر دڵسۆزن، کەسی زۆر بە بە کورداری خۆمان کەسی زۆر بە ئەمەکن، بە وەفان، هاو هاوسۆزن لەگەڵ هەستەکانی بەرامبەرا، بۆیە چونکە خۆیان. هەستیارن حەز ناکەن ئەو هەستە بە بەرامبەرەکەیان ببەخشن وانیە؟ یانی کاتێک من خۆم زوو هەڵەچم هەوڵ نادەم ئەو شتانە فڕێدەم بۆ بەرامبەرەکەم بۆی هەڵچوونێکی زۆر دروست کات بوروژێت بەو شتانی کە هەیە کەواتە ئێمە قبوڵکردنمان هەیە لێبوردنمان هەیە ڕێزگرتن بەرامبەرمان هەیە ڕەخساندنێکی جەوی ئاراممان بۆ هەمیشەوە پیاوە بێ جەوێکی ئارامگرێک بێ بۆ بۆ خێزانەکەی. بەخوا مامۆستا بێستون هەنێ جار ئەمەنە هۆکاری دەرەکی نەرێنی هەیە نایەڵێ و ئارامیە دروست بێ کاتە شێوازە دروستە مامەڵەکە چۆنە بۆ نمونە. سەیری کە یەک شتێک ئێمە لە دەرەوە بۆ نمونە هەموومان ئێستا لە کەشوهەوایەکی ئێرەی با بڵێن لە کوردستانە لە واقیعەکەین کە جەوی ئەرێنی لە دەرەوەی خێزانەکان زۆر زۆرە فشارێکی زۆر لەسەر هەردوو تاکە هەیە چی ژنەکە چی پیاوەکە وای لێ کردووە کە هەموومان لەژێر فشارا بین بەڵام چی بکەین تا ئەوە وابێت هەموومان لە کارا ماندووین. ڕاستە. لە واقعی سیاسی و ئێستا لە ئیقتسادیا ماندووین. تاکی عێراقی هەمووی ماندووە و کوردستانیش بە تایبەت. بۆیە پێویستمان بۆیە هەمیشە کە چووینەوە ماڵ ئەوانە لابەرین. یانی ئەو جەوەی دەروون نەیەینە ژوورەوە. پێویستمان بۆیە کە کاتێک ڕۆیشتینەوە ماڵ، من بۆ هاوسەرەکەم، هاوسەرەکە بۆ من، بە کتوپڕ شتەکانی پێویستیەکان نەخەنە بەردەم، با ئەمە بکەین، با ئەمە بکەین، یان تۆ ئەمەت نەکرد، ئەمەت نەکرد. جۆرێک لە سەرزەنشت و لۆمە نەبێت لە کاتی ڕۆشتنەوەیا. چونکە من فشارێکی زۆرم لەسەرە، لە دەوام ڕۆشتوومەتەوە ماڵ. ئەگەر مناڵەکەم یان ژنەکەم ڕووبەڕووم بێتەوە و کۆمەڵە فشاری کەم بۆ دروست کرد دڵنیا بە توشی هەڵچونێکی زیاد دەبم. کاتە بارێکە ئەبێ هەردووکیان شان بەنە ژێرێ. بەڵێ بەڵێ ئێستا واقعی ئێستای زەواجی ئێستا قورسیەکی زۆر زۆری تیایە من هەمیشە قەت سینگ ئەوانەی کە سینگڵن نایان ترسێنمەوە بەڵام بەڕاستی ئێستا مەسئولیەتی زەواج کردن لە ئێستایا هاوسەرگیری زۆر زۆر قورسە چونکە ئەو فشاری کە لە دەرەوە زۆر زۆرە وا لێکات کە باڵانس لە ماڵەوە تێکدا. تێکی زۆربەی خێزانەکانی دۆسیەکە ڕێژەی تەڵاق زۆر زۆر زیا بۆ زیای کردووە بۆ ئەو فشارە دەرەکیانەوە جا چ جای ئەوەش کە بڕۆیتەوە ماڵ کەسێکی هەستیارە بێ و مامەڵەی لەگەڵا بکەیت تۆ لەوێ مەنەجەرەکەت کۆمەڵێک فشاری خستبێتە سەرت. مامۆستا بێستون ئەوەی کە ئەگەر کەسێک هەستیارە خۆی قبوڵی کا ئێستا بۆ نمونە بەڕێزت ئەڵێی مامەڵەکردنی چواردەور زۆر زۆر گرنگە بەڵێ. سەر نەخاتە سەری کەشەکەی بۆ ئارام ڕابگرێ بەڵام لە هەمان کاتا من خۆم بزانم هەستیارم دڵناسکم ئا ئەمە تا چەند واکات ئەمەندەی تر کەشەکە لەبارتر بێ بۆ چارەسەری کێشەکە. حەتمەن بۆ نمونە من کەسێکی هەستیارم بۆ هەنێ شوێن ناچم بۆ لای هەنێ کەس ناچم گوێ بە هەنێ شت نایەم ئەزانم ئەو شوێنانەی کە بێزار مەکەن ئەمخەن ژێر فشار و نایکەم ناچم بۆ منە من خۆم قبوڵ بێ وەکوی کە هەستیارم فعلا چونکە ئێمە گوتمان ئەگە وتمان جیناتیە کەواتە لەژێر کۆنترۆڵی خۆمان نییە کەسەکە چەند ژینگەیەکی ئارامی بۆ ڕەخسێنی ماڵ لەگەڵاکە لەگەڵ کتوپڕ قسەیەکە بۆ سەیری چاو نەکەن هەستەکە ئێمە مالێکەی ئەو یەکسەر هەڵەسێ و ئەڕوا. باشە بەڵام ئەگەر خۆی خۆی ناسی و بەو شکڵەی کە ڕۆی وتی کاکە من تۆزێ هەستیارم حەزم پێویستم بە جەوێکی ئارامترە فعلا ئەوش بەشێکە لە چارەسەر چونکە هەموو چارەسەرێکی دەروونی بریتیە لەوەی خۆت ئیعتراف کەی بۆی ئەو موشکیلەیەت هەیە. باشە بێینە سەر قۆناغی کۆتایی ئەو قۆناغەی کە بەساڵاچوون کەسانی بەتەمەنن لەناو خێزانەکانمانا چ دایک بێ چ باوک بێ ڕووبەڕووی بینەوە ڕۆژانە ڕاستە لەوەی کە لەوانەیە لەگەڵ ئەوەی کە کۆمەڵێ نەخۆشی هەبێ کۆمەڵێ پێداویستی هەبێ لەگەڵ ئەمەشا دڵی ناسکە بێتەوە ئێ ئێمەش وەکو ڕۆڵەکانی وەکو مناڵەکانی حەز ئەکەین چی بۆ خۆمان خۆشە بۆ ئەوی بکەین چونکە ئەویش زەحمەتی کێشاوە بە ژیانی ئێمەوە بەڵام زۆر جار لە کۆمەڵێ شت کە تۆ بە دڵیش نایکەی بە هیچ مەبەستێکیش نایکەی ئەو دڵی لێت عاجزە بێ یان دڵی لێت دەڕەنجێت دڵی ناسکە بێتەوە شێوازی مامەڵەکردن لەگەڵ ئەو کەسانەی بەساڵاچوون چونکە ئەڵێنین ئەمە مناڵ نییە. کەسێکی گەنج نییە، کەسێکە ئەزموونی هەیە، لە دنیا تێگەیشتووە کە خۆمان و ئەڵێن شێوازی مامەڵەکردن لەگەڵ ئەوانە چۆنە؟ مەسەلەی خەڵکی بەتەمەن خۆی هەر هەستیار ئەبێتەوە، جۆرێ ئا لە کورداری خۆمان ئەڵێن گەڕێتە بۆ تەمەنی مناڵی جۆرێ لە هەستیاری تیا دروست ئەبێت بۆی کە پێویستی بە نازکێشانێکی زیاترە. زیاتر. بەڵام من دایم ئەڵێم خۆمان بەڵێن نەوەکان وا هەست ئەکەن ئەو کەسی گەورەیە و وەکو مناڵێک مامەڵەی لەگەڵا ناکەین. بەڵام ئەو زۆر جار لە ڕووی نۆ پێویستی ئەونە بەنازە وەکو مناڵێک پێویستی پێیەتی بەڵام ئێمەش پێمان وایە ئەزموونێکی زۆری هەیە و ئەو مامەڵەی لەگەڵا ناکەین نازی بکێشین ها یانی زۆر کوردی خۆمان ئەڵێ مراعاتی ناکەین لە شتەکانە بەڵام لە حاڵەتی یەکەمە ئێمە پێویست هەست بە ماندووبوونی ئەوان بکەین لە ژیان پێویست بە ڕێز و خۆشەویستیەکی زۆر بکەین بۆ نمونە ئەمانە دایکمان نەنکمان یان کەسێکی بەتەمەنن لەگەڵ ئێمەیە ئەژین ڕێز لەو ماندووبوون و ئەزیەتە بگرین کەوا بە ئێمە و کێشەیانە. ئەوان بۆ نمونە پێویستیان بۆیە جێیەکی ئارامیان بۆ دابین کرێ قسەی خۆشیان بۆ بکرێت یان بۆ شوێنێکی گەشتیاری بۆ شوێنێک بیان برێت کە دڵ خۆش کرێن چونکە لە تەمەنی گەورەیە ئینسان تووشی نائومێدیە بێت چونکە هێزێک چیە بۆ هێزەکەی لەدەست داوە توانای چیە بۆ لەدەستی داوە بۆ نمونە کۆمەڵە خەڵک و ماڵ و خەڵکی لەبەردەست بووە بە قسەیان کردووە بەڵام ئەو نەیتوانیوە کە ئێستا بەردەوام بێ لەو پرۆسینە هەستەکە جۆرێ لە ئیهمال کرا لە ژوورەکە دانراوە خەڵک گوێی لێ ناگرێت بۆیە زۆر کات کە ئەڕۆیتەوە بۆ ماڵ قسەی خۆش مەل داپیرە یان باوە یان فڵان شت جۆرێک لەوەی مامەڵێکی پێکەنیناوی و سوعبەتێک گێڕانەوەی شتێک من گوێم لە خەڵک بۆ خەڵک باوکە بە تەمەن بۆ پارەیشی پێ بۆ معلم وتی وەڵا ئەم کوڕەم لەوەتی گەورە بۆ قەت بڕە پارێکی نەداوە پێم بۆ من لەوەتی چۆتە موچە و ژیانی خۆی ئەم پێویستی بۆی منە لەوانەیە بڕۆتە با وەڵایی ئەم مانگە حەزم کرد 25 هەزارە بەمێ بۆ نمونە بەلایەنی کەم با بڵێ شتێکی ڕەمزی با بڵێ پارەی مێرە شتێکی هەدی بۆ شتێکی هەدیەکی بۆ بکەی یانی ئەم هەست بکات کە ئەو ماندووبوونەی کە لە ژیان چەشتوێتی بەرهەمەکەی وەرگرێتەوە ئەتر تۆ کوڕەزایت کچەزایت مناڵی ئەوی پێویستی بۆیە هەست ئەکات کە ئەم نائومێد بۆ لە ژیان هێزەکەی کە لەدەستدا هەم لە ڕووی مادی و مەعنەویەوە هەست بە نائومێدیەکە بۆیە هەمیشە پێویستی بۆیە کە تۆ بیستە لای قسەی خۆشی بۆ بکەیت هەدیەکی بۆ بەری پارێکی بۆ بەری بڵێ مووچەم وەرگرە مانگە ئەم 50 هەزارەم بۆ تێناوە لەبەری تۆ زۆر ئەزیەتی پێوە کێشاوم بۆ نموونە وەڵا شتی بچووکن یانی پێویستی بەم بێ بۆ سەفرێک و جەوێکی خۆشی بۆ بڕەخسێنیت. پێویستیان بە گرنگیدانە بەڵێ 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 چونکە هەست بە نائومێدیەکەن. وایە کەواتە ئاگامان لێیان بێ ئاگامان کەواتە لەو کەسانە بێ کە تۆزێ دڵیان ناسکە جا ئیتر لە هەر تەمەنێکا بەڵێ بن بەتەئکید. و بێگومان پێویستەکە ئەگەر بۆ نمونە گەنجێکە هاوسەرێکە ئەویش بزانێ کام گرفتە هەیە بۆ ئەوەی کە دەستە ناو دەستی یەکا کێشەکە بتوانن چارەسەر کەن باسی ئەوەت کرد بۆ نمونە کەسانی بەتەمەن ببرێن بۆ گەشتێک بۆ ئەوەی کە لەو گەشتە تۆزێک لەوێ هەست بکەن کە ئارامتر ئەبنەوە.